درەوە سەری ڕێزە نەوازش داێنم بۆ گۆکۆی سەرکردە و ڕابر و گەورەی کوردایەتی بەڕێزمام جەلال. ئێمە زۆر دڵتەنگین بە کۆچی ناوادەی بەڕێزمام جەلال، چونکە بەڕاستی کەسێک کەوا توانێتی زیاتر لە نیو سەدا بە یەک ڕۆژ دانەبرااوێ لە خەبات و ماندووبوون و بۆ گەلەکەی ئەوە دڵنییا بە تەنها بەڕێزمام جەلالەوە قەت باوەڕ ناکەم کەسێکی تر بتوانێ دروست بێت لە کووردا بتوانێت ئەو توانایە هەبێت کە بەڕێزمام جەلال سەرفی کردووە بۆ کوردایەتی هەیب کەس هەبێت بتوانێت ئەو توانایە هەبێت. من نازانم کۆچی جەناوی مام جەلال هیچ قەڵەمێک، هیچ سیاسەتمەدارێک، هیچ کەسێک ناتوانێت تەعبیر لە خەبات و تێکۆشانی جەناوی مام جەلالکە، چونکە جەناوی مام ئەمنە گەورەیە، کازمایەکی گەورەی ناومیلەتی کورد بوو. بەڕاستی لە دەستدانی مام جەلال کارەساتە. من لێرانەدا بەڕاستی هیچ حەقێک بەخۆم نادەم کە وەسفی خەبات و تێکۆشان و سیاسەتی مام جەلال بکەم. بەڕاستی و ئێوارانی کە جەناوی مام جەلال کۆچی دوایی کرد، چۆن وتم ناو سەنگەرەکانی هێزی پێشمەرگەی هاژان هەمومان دەستمان لەسەر تەواوەکانمان داناو، بەڵێنمان بە جەنابی مامدا کە هەمیشە سەربازێکی بۆ ئۆفابین بۆ گەل و نیشتیمان، دڵنیا بە ڕێبەری کوردایەتیمان جەنابی مام جەلال، مامۆستای مامۆستاکانمان، مامی مامەکانمان، دڵنیا بە ڕێبازەکە دوون ناکەین، هەتا ئاخر قەترەی خوێنمان بەڵێن بە شەهیدان دەدەین، بەڵێن بە کەسوکارە نەدەین، بەڵێن بە سەنگەرە سەوزەکە دەدەین کە هەمیشە سەربازێکی بە ئۆمەک و بە ئۆفابین مەبدەکە دوون نەکەین. مامە جان بە لە دەستدانی ماڵاوەی جەنابی مام جەلالی مە زۆر دڵتەنگین و زۆر نیگەرانین و ئەوەی کە جێی شانازی بێ و ئەمە لەبیر نەکەین ئەمە یەکە درێژە پێدەری ڕێبازەکەی بن و جەنابی مام جەلال سەدان و هەزاران خوێنکاری لە قوتابخانەکەی پێگەیاندووە بۆ ئەوەی درێژە پێدەری ڕێبازەکەی بین بە وەستان یان بە ماتەمینی. بەڕاستی ئەم کارەسادە کارەسادێکی ئەوەندە دڵتەزێن و گەورەیە، هەروە باسانی لە دڵمان دەرناچێ. بەس ئەوەندەی دەڵێن ڕوعیشاد ئێمەش خوێنکارێکی ڕێبازەکەتین. بەداغ و پەژارەیەکی زۆرەوە هەواڵی کۆچی بە ڕێز مام جەلالمان پێگەیشت. بەڕاستی ئێمە وەکو پێشمەرگە هێزەکانی پێشمەرگەی کوردستان دائیم لە سەنگەرەکاینا لەو خوێندنگایی بە ڕێز مام جەلال پەروەردە بووینەوە، بەڵێنیش بە خوێنی شەهیدان و کەسوکاری شەهیدان و کۆمەڵانی خەلکی کوردستان دەدەین درێژە پێدەری ڕێباز و قوتابخانەکەی ئەو دەبین و دائیم هەمیشە لە سەنگەرەکان ئەو خەون و ئاواتەیە وی کە بۆ ئێمە هینادی ئێستا کەش ماوە ئیشاڵە خەون و ئاواتەکانی وی بەدی دێنین و وە بەردەوامیش دەبین لە سەنگەرەکانمان و لە دیفاعکردنی خاچی کوردستاندا. دیارە هەواڵی کۆچی دوایی جەنابی مام جەلال زۆر دڵتەزێن بوو، هێزی پێشمەرگەی تەزاند، هەموو کوردی لە هەموو ماڵێکی کورد لە سەر تاسەری کوردستان لە چوار پارچەی کوردستان ئێستا پرسەیە. هەواڵی کۆچی دوایی جەنابی مام جەلال کارەساتێکی گەورە بوو بە تایبەتی بۆ کوردستان. هەواڵی کۆچی دوایی جەنابی مام جەلال هەمومانی تەزاند، بەڵێن دەدەین، بەڵێن دەدەین هەتا دواتنۆکی خوێن ڕێبازی ئەو بەرنادەین و ئاواتەکانی ئەو ئیشاڵە دێنی نەدی ڕوحی شاد بی، ڕوحی شەهیدان شاد بی، ئیشاڵە هێزی پێشمەرگە گەلی کوردستان بە ئامانجی بەو ئامانجەیەگا کە خەباتی بۆ کردیا. جەنابی مام جەلال داهێنەری مافی ساری خۆنووسین بوو. جەنابی مام جەلال گەورەترین سەرکردەی کورد لە مێژووی کوردایەتیدا گەورەترین سەرکردەی کورد بوو، بەڵام بەداخ و پەژارەیەکی زۆر لە دەستماندا. پەژارەیەکی زۆرەوە هەواری کۆچی دوایی مامی بە ڕێزمان مام جەلالمان پێگەیشت. بەڕاستی هێزی پێشمەرگەی هەموو تەزاند مام جەلال بۆ ئێمە باوەک بوو، سەرکردە بوو، سەرە کۆمار بوو، هەموو شت بوو. هەموو کوردی بە یەک دەگەیان، عەرەب و شیعە و سونە و بۆ هەموو نەتەوەکان وەکو یەک بوو. بەڕاستی لە دەستدانی مام جەلال کارەساتێکی گەورەیە، هەموو مالی تەزاند جەرەک بڕ بوو. لە کۆتاییدا بەلێن دەدەین مام ڕێبازەکەت بەرەدەین تا ماوین ئەو ڕێبازەی تۆ داد مەزران، ئێمە بەلێن دەدەین ڕێبازەکەت بەرەدەین تا دلۆ پیخن. دیارە بە بڵاوبوونەوەی هەواڵەکە هەواڵێکی یەکجار جەرگبڕ و بەڕاستی پڕوکێنەر بوو. ژیاناوایی هەواڵ مام جەلال هێزی پێشمەرگەی کوردستانی تاساند. هەواڵی ژیاناوایی هەواڵ مام جەلال
نیشتمانی تاسان بجاری چونکە بەڕاستی هەم هێزی پێشمەرگەی کورسان و هەم نیشتمان غاندیەکی گەورەی لەدەستدا غاندیەکی گەورەی وەکو بەڕێز مام جەلال کەوا سەرکردەیەکی ڕوحی ئەم میلەتە بوو سەرکردەیەکی گەورەی نەتەوەی کورد بوو هەروەها بەڕێز مام جەلال ئەندازیار و پارێزەری ئاشتی ئاوەدانی مافی مرۆڤ مافی چارەی خۆنووسین بوو بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان بۆیە لەدەستدانی بەڕێز مام جەلال خەسارەتێکی هێندە گەورەیە بە هیچ شتێک قەرەبوو ناکرێتەوە بەڵام بەڵێن دووپاتەکەینەوە بەڵێن دووپاتەکەینەوە سۆزەدەین تا دوادڵۆپی خوێنمان لەسەر ئەو ڕێبازە پیرۆزەی مامی گەورەمان بەردەوام بین لەیلا نەدەین گەشەی پێ بدەین پەرەی پێ بدەین بۆ ئەوەی میلەتەکەمان لەسەر ئەو ڕێبازە بگاتە ئارامگا وەکو ئەفسەرێکی بەرگری فیراکەوتن پێی من ئەوەیە کە بەڕاستی کۆچی دوایی سەرۆک کۆماری عێراق و سکرتێری گشتی یەکێتی نیشتمانی کوردستان کارەساتیشی زەرەک بڕ و دڵتەزێن بوو و بەڵێنیش دووپات دەکەینەوە لەسەر ڕێبازەکەی بەردەوامی تا تا دواتڵۆپی خوێنمانەوە داواکارم لە مەکتەبی سیاسی یەکێتی لەسەرکردهاتی کە ئەو بیرینە گەورەی کە لە جەستەی ئەمڕۆی بەتایبەتی یەکێتەکان دروست بووە ساڕەژی کەن و ئێمەش سنجی خۆمان دەکەینە قەلغان لە پێناو ئەو سەرکەوتنە وڵای ئێمە ناتوانین بە کەلیمەیەک یاخود بە دوو کەلیمەیان بە چەندێڕێک وەسفی بەڕێز هەواڵی تێکۆشە بەڕێز مام جەلال کەین بەڵام ئێوەنە پێدەڵێین دەڵێین تۆ باسو دەبن و ئێمە بەردەوام دەبین لەسەر خەباتەکەت لەسەر ئەوەی کە دیفاع لە خاک و نیشتمانەکەت بکەین ڕێبازەکەت بەرنەدەین ژمەرگەیەکی لیوای پێنجی چەمچەمال بڵێن بە مام جەلال بەڵێن دووبارەکەینەوە تا دڵۆپەمان لە سەنگەرەکان ڕێبازەکەی چۆن لە ڕێبازەکەی بەرنەدەین مام جەلال نامری و هەر بەزوندێتی زەمێنێتەوە لە دڵی هەموو پەیامی ئێمە ئەوەیە بەڕاستی خەبەرێکی ناخۆش بوو کە خەبەرمان بیست وارزانین کەسێک لە عیلەی خۆمان کۆچی دوای کردووە بەڵام داواکاری لێزی پێشمەرگا هەمووی ورەی بەرزە و لەسەر ڕێبازی مام جەلال بەردەوام دەبین و سەنگەرەکانی خۆمان قەت سۆل ناکەین